لاراگەنەوە کە دەستگای ئاسایشی هەرێم دەستگیرکردنی باندێکی ساختکردنەوەی دراوی ساختەی ڕاگەن و هێزەکانی بەڕێوەبەرەتی ئاسایشی سلێمانی ناو شار ئامانگی لەگەڵ بەڕێوەبەرەتی ئاسایشی ڕۆژاوای سلێمانی دوای چاودێری ورد و بەدوادا چوون توانیان باندێکی چوار کەسی ساختکردنەوە دراوی ساختە دەستگیر بکەن لاراگەنەوەکە دەهاتەوە هێزەکانی دەستگای ئاسایشی هەرێم با فەرمانی دادوەری لێکۆڵینەوە ئاساش لە چەنەڵمەتێکە توانیان سەرجەم ئەندامانی باندەکە دەستگیر بکەن لە ئامانگی ڕەمەزاندا دۆلاری ئەمریکی ساختەیان با دوکاندار و فرۆشیار داو لا پێناو ساختنەوەی پارە تەزویرەکەیان دیناری عراقیان وەرگرتووەتەوە با پێی زانیارەکان کە لەو ڕاگەیەنراوە بڵاوکراوەتەوە دەڵێن لاژێر چاودێری هێزەکان بووە و با مەبەستی دەستگیرکردنی تەواوی ئەندامانی باندەکە و کۆکردنەوەی سەر جەم دراوە تەزویرەکە توانراوە سەر جەمیان دەستگیر بکرێن و دەست بە سەر تەواوی پارەکەشدا بگیرێ ئاشکراشی هاتکردووە تۆمەتبارەکان تەمەنیان لە نێوان 24 بۆ 30 ساڵدای و دانیشتووی شاری سلێمانی و قەزای چەمچەماڵ ئێستادا سەر جەم تۆمەتبارەکان بە ئامادەی 280 یەک لە ئاسای سزادانی عراقی ڕاگیراون و لێکۆڵینەوە لە دۆسەکانیان بەردەوام دەستگای ئاسایشی هەرێم دەڵێ ئاگاداری سەرجەم وڵاتیان ئەکەین لە کاتی بوونی هەر حاڵەتێکی دراوی ساختە ڕاستەوخۆ پەیوەندی بکەن بە هێڵی گەرمی ئاسایی ژمارە 106